بەسڵاوێکی دووبارە لە بەشی شەشەمدا مامۆستا لە سارەوانانەوە لە دۆڵی بەسریەوە دەیەوێ بێ بەرەو بۆکان و تەواوی کات، بەڵام وە لێرە ئەمە شەژمان تەواو ناوێ. سارەوانان گوندێکی نزیکی مەهابەت، سارەوانانی تەمەن خۆشاژۆن بێوچەند دەیدەنە بەر تازە و کۆن، سارەوانان لە دڵت بۆ لادێ هیچ لە دڵ تا هەیە یادی یادێ، بە نەمامی گەش و شەنگ و شل بوو، بە نەکامی بەر و مردن کل بوو. لێرەدا کەلیمە خۆشاژۆ زۆر جوانە. سارەوان بە معنای وشترەوانە کە ئیهامە، دەڵێ ئەو وشترەوانانی تەمەن چاک دەڕۆن. خۆشاژۆ یعنی خۆشڕۆ، کە ئێستا فعلی ئاژواندن بەداخە و زۆر جار غەڵەت مەسرەف دەکرێت. حتا نیاوی منداڵ دەڵێن ئاژوان، ئاژوان بخۆی مەستەرە، یعنی لێخوڕین، یعنی ڕۆیشتن. ئاژێنەر بەڵێ یعنی کەسێک کە لێ دەخوڕێ. بەسری کە لەو دۆڵەدایە و ئیتلای ئەوانە نازانن دەیەکە کە جۆزامیەکان ئەکسەرەن لەوێن. لەو بەرد بەسری دەستی دەست ببڕە، دۆڵی بەسری دۆڵی دزانیش بووە. لەو سەرد عارەقی ماندوو بسرا، سەری سوڵتان کە خەڵک دەچوون لەوێ منداڵیان بۆ ئێستا بۆتە دەکەلێکی مخابراتی داوە دایانکردەوە ئارامگای سوڵتان سەی وەقاسە، کە لە سعد عومەر سعد وەقاس لەوە سپا بفەرموود زیران سپا. سەید وەقاس هەر بەگەڕی ڕەشبەڵەکی وەکو جاران بە کڵۆک و کەڵەکی، خۆشی بۆ تۆیە دراوسەی جوانی، دۆستی تۆم قەمتەرە و دەرمانی. لایەکە چۆن مێنجدخانی بەرین، ماڵ و قۆپی هەموو پڕپۆڕ و پەرین. لێوە کە تەمەشای دەست بەرەو بۆ کامی تەمەشای دەستی چەپ کرد چوو مێزەخان دیارە، لەم ناشەوە قەمتەرە و بورهان دیارە، مەنزەرێکی جوانە مێندووە بۆ کەوانە هەمووی دیارە. لێرەدا هەرا دەکات لە شاعرێکی دیکەی: ڕاست بێرە لە قەڵا بۆ کاکم، هیچ قسەی ماوە دەڵێ بێ باکم. گەیوەتە گوند کوێ شەڕی ئاغا و گوندی، سەیر دنیا کە چلۆن بوو چندی. کۆنە سوڵتان و سولەیمان ڕێوین، شێت و خواری ختی بێخێوین. کۆسە بۆ ڕێژ دەگەڕا بۆ جاشی، داشی هات کلکی سمێڵ و سمێڵی تاشی. لێرەشدا یادێکی دیکەیە لە مبارزاتی کاک کە مامۆستا مەلا ئەمجەدی کاک شاعرێکی زۆر ناودار بووە، حتا مامەجاد پێی دەڵێ کاک، و لە شاعرانێک کە سەبکی نوێی دامەزراندەوە و ڕۆشنبیرێک بوو. لەوێدا دەورەی شەڕی ئاغا ڕێعەتی بووە. دەڵێ ئاغاکان دانویست مەڵکێنی کەسی شەهات هەربەزارێ مەڵکەی دەساندن ئیساکەن. باشە شەو باشە لە ئیسا کەندکەین، یادی یارێکی دەم و لێو قەندکەین. شاڵشرێ چاو بەکلێ لێو ئاڵێ، چۆلەکێک بووم بەدستی منداڵێ. دیارە لەوێ عاشقی سێزاریەک بووە. ڕۆژێکی تووشی کابرا ئیساکەندی بوو، ئەو شێرم خوێندەوە پیرێ بوو، گوتی وەڵڵی ئەو سێزادی من دەناسم. دیارە نەماون. کاکەجان سەیدی کاکەجانیش کە زیرەکیش دەڵێ سەیدی کاکەجان هەوال لە مەزرعی سەهۆڵانی، ئەوە شەخسێکە. کاکەجان پیری سەهۆڵان هەر هەی، نیاز ڕەوای لاو و کچۆڵان هەر هەی دێتە بەرەو پیر و کە واقعانیش حورمەتی بۆ شێخی بورهان بوو. لەوێ دەستی خوێند بوو، خاتراتی هەیە و خەڵکی شەڕەکەن و باوکودایکی لەوێ نەژراون و لەوێ ئیستێکی دەگرێ و بە قووەترین و غەمنامەترین بەشی شێعرەکە ئالێرەدایە. گیان لە ڕێچۆنی بەلەست دەمدا هات، کەوتە بەر کێشەی بەدەمدا بەلەست دەمدا هان، یعنی هانم دەدا. گیان لە ڕێچۆنی بەلەست دەمدا هان، ئەڵێ بە پەلە بڕۆ، کەوتە بەر کێشەری پیری بورهان. جازب کێشەی جەزبی پیری بورهان عەرفانیە. مانگە دیارە مانگ لە هەموویان ڕفیقێتی لەگەڵ مانگ قسە دەکات، تا ئاوا دەبێ مانگ هەر موردی خیتامی مام هەژارە. مانگە زەرد بوویە، ڕۆژت دیوە، دیارە تۆش بەر لە منت ناسیوە کە شەمسی بورهان مەشهور بووە، شەمزیانی ڕۆژ. ئەیمان تۆ ئەو شەمسی بورهانە دیوە بۆیە زەرد بووی. دڵە دامرکی خەیاڵ لێم لادە، گیانە بۆ دیتنی پیر ئامادە. کانی دۆڵما لەسەر ڕێگامان، خۆت پشۆ بێ چەپەڵی بێ ئامان. ئەو کانی دۆڵمانە کە لەسەر ڕێیە دەڵە لێ تەعارەت بکە، پیا و بیری شێعرەکەی ناڵی دەکەوێتەوە کە دەڵە لە پێشدا خۆت بە ئاوی ئەوەکە پشۆ جا بڕۆنە و شاری سولەیمانی بە پاکی بە تەعارەت بڕۆ.
جێگەلێ پاکە ئەتۆش خاوێن بە بۆ هەموو سوچێتە سەوداوێن بە لە لوساوکانەوە خۆش ڕاببرە دەست بەدەم نەوسی چنۆکە بگرە لە هەموو لاوە گوڵ و گوڵزارە شینیە جوانیە ئاوە و دارە دڵی شێت چپکە گوڵیش کێش بسنێ باشە خۆشی هەبێ هێشوو نەڕنێ کە ئەوە ئیهامکی جوانی تێدایە یعنی دەبێت لەوێ نەفست بەری نەفسی ئەمارە بگری گومبەزێ سپیە وەکو ڕووی چاکان پاکە وەک گیان و دڵی دڵپاکان سەدەفە و گەوهەری یەکتای تێدا بارەگاهێکە شانشای تێدا ئارامگای شێخی وەرحان ماڵی سەرخەڵی خوددا ناسانە بێرەدا چوونە بە هەشت هاسانە لێرە کەشکۆڵی هەژاری تژیە هەرچی ئێری هەیە چاوی لە چییە کەشکۆڵی هەژاری یعنی فەقیری فەقر کە نمادی عرفانە لێرە مەزوری خۆشی تژێنی پڕ لێرە کەشکۆڵی هەژاری پڕە کەسی ئەرێبی چاوی تیکەیە ڕۆژی تینی بەگەشە و تێڕێژە ڕۆژی دینی گەشت و تیشک ڕێژە تیشکی ئەو کاری بەخۆڵ و خاکە شوقی ئەم گیانە لە بەری ڕووناکە گیانە تا هەل هەیە لەو جێگەورە بدە حەوزار وەکو حەج بدە حەوزاری وەکو حەج دەورە یعنی تۆش وەکو کەعبە بەدەوریدا بڕۆ جا قسەکانت بکە لێرە پێی پاڕێەوە نەزا لە خواکە باگرەی کاری هەژاران ڕاکە لێژ مام هەژار بۆ کوردە پارێتەوە لایەوە کوردی بێچارە هەتاکەی دیل بن تۆخ و کۆت هاودەمی پێ و پیل بن خوانە ناسان و چروک و پەستان بەس بگەوزن لە چیای کوردستان بەزەیی هەوری لە کەژمان حاڵێ زبڵ و زاڵی دەستی زۆر ڕاماڵێ لێتە سەر سێڕەشید کە یەکی لەو ئینسانە گەورانە بووە کە شۆختەوێکی عەجایب و شێخ زۆری حورمەت گرت و ئارامگاکەشی ئیران ماوە لەبەر گومەزەکەی شێخدایە و قسەی لەگەڵ دەکات دەڵێ وەرە سەر گۆڕی شەهیدی دڵتەڕ هەموو دنیا لەبەرێ ئەو لەو پەڕ چاوەشی پیر بە هەوای زانستی لە ملی شێری دەخستن ڕستی بەم بوو بەیتە گەورەیش سێڕەشی دەنوێنێ کە تەخەلوسی چاوەش بووە دۆسی نزیکی میسباح بووە دۆسی حەریق بووە دۆسی مەمەساژان بیزیانە یادی ئەو دەکا لێرە شەو گۆڕی مەولانە کە مەولانە شخصێکی گەورە بوو لە تایفەی ماڵی مام هەژار بوو لەوێدا مەشهورە مەولانە کە مەولانە سادق گویا ئەو پەردەی قەڵەت هەستیان ئەو دروستی کردووە گۆڕی نورانیە مەولانایە کەسێ وا گەورە لە مەولا نایە گیان و چانێ لەسەر ئەو دوو گۆڕە دڵە خوێن هەڵبدە چاودا چۆڕە داوی باب لێرە بە خاگەسپێران بە پەکوو بوومە پەپووی جێوێرە دێتی سەر خەبری دایک و بابی کە لەوێ نێژراون دای شەوگاری درێژ گریا بووی بۆ کوڕە دڵ بنزا و بریا بووی دەتەویست تاکە نەمامی ساڵز بەری شیرین بێ لە ڕۆژی تاڵز گوڵولک بلکێ بە دەور و بەریا ئارەخت بسرە لە بنسێ بەریا برتە ژێر خاکەوە ئاواتی دڵت هەر بەهارت بووەرین پەلکی گوڵت ئاهوز و خاوی دڵی پرسۆکەت دڕوو دەڕوێنێ لە بانگەڵ کۆکەت ڕوو دەکاتە باوکی باوە نیازت بوو وەکو تۆ وابم یعنی بمە مەلا لە جیهان دوورە پەرێز بۆ خوابم پێت و توم چەندی لە توم پێت و توم چەندی لە تۆم پرسیوە نیشتمان دۆز بە خودات ناز پێت وتوم چەندی لە تۆم پرسیوە نیشتمان دۆز بە خودات ناسیوە هەرچی فرمێسکی هەژاران بستڕێ بۆ دوا ڕۆژی بە هەشتێ ئەکڕێ نیشتمانم کەڕوانیم دیلە باغی وا خۆش بەرەڵاو بێچیلە تورکی تورک تووری ئەدا بۆ بەرپێ لی دەگەوزن عەرەبی بێ دەرپێ مشکە کوێرێن عەجەمە و ڕیشە بڕن خەوی باغ بەرسیە ئەو تێر و مڕن نیشتمانم کە ئەویست کەوتە دڵم بێم و پەرجێنی بکەم باغی گوڵم وارشێ گاڵە درێ و دەربەز بێ بەزەدا گیرکەری پەس پێ فەز بێ وارش یعنی دیوار حەسالی لە مەزوری مەرز و حکوومەتێکە چه هەژارم نەدیوە خوردی هەژار چاو بەسرین و سڕی دەست زۆردار خێوی خەرمان خڕی بێنان دەنوێ گەلە خۆی پێوی نەبێ داز بسوێ ئەوە تەمای مەحسولی ئێمە بۆ ئەو دەبێت کەسی خەڵکی نووسێ دێخۆن خۆی ژنی کیژ و کوڕی کوڕی مەڵۆ وەکو جووچک دڵ لەرزێ لە هەڵۆ گەنم و جۆ ڕۆن و خوری و تووتن و نەوت گۆشت و میوە و بەری لێرەن شەش و حەوت هەرچیدا هەزە دڵان لە لادێ و شاران بەگرە هات ئەنقەرە بەغدا تاران لێ لەسەر قەبری باوکی ئەو قسە و باوکی دەکا کە میلەتی ئێمە تەواوی مەحسولاتی بۆ ئەسڵی پایتەختە دەبێت بۆ تاران و بەغدا و ئەنقەرە
گورجعی خۆزنەوە دەستی بە خوێن نانی پاک و بەدەمی پڕ لە جوێن هەستی من ویستی کە دەستیان ببڕم لە هەموو چاوێت تەڕە سرین بسڕم ئەو دەمەیدا بڵڕم کورد ئەخوا دەمێکە کوردەخوا بیدڕم لای هەژارە نەبوو نزیک بەخوا چم بەسەر هات سەر بەخۆوە کەوتمە شوێن ئاواتم دوور لە تۆ تووشی نەهاتی هاتم ئابڕوو تایەک و حیزی لایەک ئەوە سەرپشک تەک بدەمە هەر لایەک یعنی ئەگەر بێمەوە لە مبارزەی ئابڕم دەچێت حیزی بلێنوێنێ دەی بڕۆم مشکلم بۆ دروست دەبێت ناعیلم چیم کردووە خۆڕیەتی خۆ بدەمێ نان زۆرە دەفری ناموس و شەرەف پێ خۆرە یعنی دەست هەڵگرنە مبارزە دەستی پانم لە بنی با هەڵگرت ئابڕۆم ویست و سەری خۆم هەڵگرت دەمزانی کە بێمەوە ئابڕۆم دەچێت ناعیلاج ئابڕۆکەم ڕاگرت و بە دوای مبارزە کەوتبوو نەهاتمەوە ئەوە چەند ساڵەکەوا دەربەدەرم لە کوتن نایە چا هاتە سەرم ڕوو لە سوچم وەکو تۆز بێ بایەخ ئاسمان لێفەیە هەردم ڕایەخ هەر بەڵای بوری گرەیدا هێڵا شوم خەتی خۆشە لە شێڵگەی توێڵا ئەمە گرانترین بەیتی ئەو شێعرەیە کە لە خوارە معنیکی خراپش کراوەتەوە واقعنا نسخەی کە من پێمە زۆر دەستی دەدراوە لەگەڵ ئەوانی کە قەبلەن بووم فەرقی زۆرە کەسێ ئەوە شەرداوە هەژار ناز نەبووە دەڵێ هەر بەڵای بوری گرەیدا هێڵە شوم خەتی خۆشە لە شێڵگەی توێڵە گرانترین بەیتی ئەوەیە تەمەشاکە هێڵ بە هێڵی جوود دەڵێت لە جووددا کە خەتێکدا دەخەی و ئەوی بە دەوری ئەو خەتەدار بێ ئەو گاوخانە بکێڵێ دەڵێ هەر بەڵایە کە ڕابوورا بەلامدا خەتی خۆی دانا هێڵی خۆی دانا کە لەوێ جوود بکە کێ شومی و بەدبەختی خەتی خۆشە لە کێڵگەی توێڵە توێڕێنە نێوچاوان یعنی نێوچاوانی من بوو بە شوێنی جووتی هەرچی شومی بەدبەختیە جوانی وەک ژینی کوڕێنیم دەرچوو سپێتی ڕوو خزی بۆ مووی تەرموو بلەخەرە مووی ستەرم و دەودە سپی بوو زەردە بۆ لێو کە دەهات لاڕەیە پەڕیە سەر ڕوومەت و تاپۆی پێیە پێکەینەکەی جاران مێسەر لەسەر ڕوومەتمە و شەبەحێکی و ترسێنەری پێیە خەمڕەوێنم خەمە کەس هەر کەسەرە دەردی دڵ چاری دڵی دەربەدەرە خۆشی وەک ئێوە مەگەر بێتە خەوم گەر هەبێ جێگەی لەی وەربکەوم چاوی ژیرم هەبێ خەو بنوێنێ نوێنێ زبر و تەڕی نەیتۆرێنێ وچک و زەردەش بە دڕک بەرلێژم سوک و بەرباد و بە سوور و یێژم قەنگەلاشکێک و لەبەردەم باوە یان تەڵاشێک و بەدەستەر دەریاوە گا بە شێواوی لە سۆڵێ ئەکەوم گا لە گێژاوی شەپۆڵێ ئەنەوم بەڵام هەمێدم ماوە لەو جیابوونەوە کە جێگەم جێما شادی داکەوت و هەمێدم پێما ڕەنجەڕۆ بووم لە ڕۆ ناڕەنجم ناهەمێدم هەیە تا هەمێدم هەیە خاوەن گەنجم دڵ بە ئاواتەوە ماوە بدرێ پارچە پارچەی لە توکوت گەو بکرێن چوار پارچە کورس نەبێتەوە یەک باقی زێت بێتەوە دەستی خێوی دەستی کورد بچین هەنا سێوی پڕ نەمان بێت و نەمان پڕ گوڵ و سەڵ چاو پەپولێک بێ لە پەرژینی بەگوڵ گیان بە هەر لایەکی باغا بفڕێ گەشکە بێ چاوی بەگریا بسڕێ ئەو هەلا هەلی لە عاسمانی کورد سەر بەخۆ سەرکەوێ لاو بێ لای وابێ نەمرد لەژ لە لای ئێوەوە بەسپێرێ بە خاک خۆشە لادایک و کەس و باب و کاک خوش کەسێ بێ کەسە بۆ ڕۆژی ژمار زۆر دڵاوایە دەبورێ لە هەژار ومێدی هەیە کە ئەو مبارزەی کەڵێتی لەگەڵ شۆڕشی ئیلول لەگەڵ ئەو مبارزە سەر دەکەوێ و کورد بە خاوەنی خۆی دەکا و ڕۆژێ منیش مردم لای ئەوە دەمنێژن کە تەمان هێنایەنەوە مەهابادێش جانە بڕوانە چ بۆ ڕستانە جێی وچان و خەوی چاومەستانە سوور ئەوە پێت دڵیشە لێرە کۆڵمەعاڵێکە لە ئاخا لێرە ئەوە نەو شەوکە لە سایدارانن شینی سەرشینی گرۆی یارانن خاک و خۆڵی هەموو گەنج و سامان چای بادامی لەژێر بادامان لاوەکە دڵپڕز و خاو کوڵە وەرە سێت قوڵقوڵە فێنکایی دڵە مستعاوێکی بەڕەوی دەوزاکە ڕوبەڕووی تەکی ئەبین ئەو ساکە دێتەوە خانەقاکە شاخکارەکەی ئالێرەدایە خانەقا دارە بەرەت چیمەن و چیم لە هەمووی هەڵدەقوڵێن تیر بیرەوەریم تات و ئاوی بەر و ناوی حەوشان هەل لە مەحرابەوە تا جێی کەوشان میچ و بان ڕێڕە و مافورە و بەڕ تووەکەت ڕێزی چنار و عەرعەر وشک و تەڕ حەوز و دەر و دیوارت تازە و کۆن و خۆیا و پێوارت ژوورەکانت چ لە بەردن چ گڵن حوزرەکان گشتی لە من نوشتە دڵن داخۆ ئێستاش وەکو پێش و
ماوي دڵنیا و دڵگیری پیر و لاوی بێت و بەهرەیان هەیە لاوی پیت و بەهرەیان هەیە لاوی دڵسۆز سۆزی دڵیان هەیە پیری پیرۆز چێ لە جێ جەعفەرە بۆ ئاورد و چێ هەڵی دەگرێت سەری پڕ نرد و ئەمانە ڕفێقەکانی کە بەیەکەوە لەوێ فەقێ بوون چێە وەک حاجی نەهێڵێ چەپەڵی چێ بەفردێنە لە جێگەی شەخەڵی شاپەسەندی هەبوو میکایلی گەل ڕیشە چوارگۆشەیەکی زۆر تەوەزەل ماوەستان مەنگوڕە کەم حاڵی چییە شێخی سامی وەکو ڕیشی سپیە چێ وەکو سەیری دەسوو دڵوازە توتنی کۆنی هەبێ و چای تازە مەمەیار کاکی مەلازادە چۆن شێو چووە تازە مسلمان و کۆن کە لەزل پیری فەریک چی لێ هات شێری بەگزادە کەڕۆکی لێ هات چێ لە جێ ئێمە فەقە و نانخۆرن تەمەڵ و بۆرە کە منیان زۆرن هاودەمی ئەو دەمە سێ شێخزادەن داخۆ بۆ ڕاوکەرەکان ئامادەن خێوی کەو هەر هەیە قیر و سوێندی بۆنی با هات و کەوی شەو خوێندی قازیەک و مینە و دەروێشێک بوون هاودزی شەو لە مریسک و قەلەمون کێیە پیر کێیە مناڵ کێ گەنجە کێیە پێم خۆش بوو کێ دڵڕەنجە کێ بووە کێ چووە کێ وەک خۆیە دێوتە چێژین وەکو ئاوی جۆیە ئەمە ڕفێقەکانی بوون کە باسییان دەکاو هەمووشیان ناسرەون بۆ سەردەمە و بەڵام ئالێرێ ئیهامێکی زۆر جوانی تێدایە خێویکە و هەر هەیە قێڕە و سوێندی بۆنی با هات و کەوی شەو خوێندی ئەوە بەیەکەوە لەگەڵ کێلۆ شێخدادانە کە دەچن بە ڕاوکە و لەوێ لەبن بێسلا حەشارگاکەدا کە مەحتەلن کەو بخوێنێ شێخدادەکە بایەکی لێ بەردەبێ ئەیش پێی وایە هین نەیزانیوە مام هەژار کە دوایی دێنەوە لەگەڵ ئەرێ چیتان کرد مامۆستادە فێمی وەڵای هیچمان نەکرد ئەوەی پێشمان بوو لێمان بەربوو بەو ئیهامەت دێگەینەکەمە گوێم تێوە بووە بەڵام شێخ محەممەد کە کوڕی گەوری شێخە و زۆری خۆشی سو یادی دەکات سەروەرێکت هەیە پێی دڵشادی تا ئەوت ماوە لە خەم ئازادی خۆشەویست شێ محەممەد ڕیسوورە لە خوددا یار و لە دنیا دوورە چۆڕە ئاوێکە لە دەریای بێپەی دڵی دەریایەکە پەی پێ نابەی وا لە جێی پیر و بەبیریش پیرە لە نەزان شیرە بەزانا ژیرە سەبڕی هێندە برای نەبوایە پاک و بێگۆرکە و ئەم کۆگایە گرەی لە براکانێتی توکسپی زیانە لە پەمبۆ و تۆزێک ئابڕووی هۆزێ دەبا ڕەش بۆزێک لەفەرێکانی بەدڵ نەبووە بەڵام دەگان بۆ لۆڵی ئاجیکەن باقی فاتێ مەڵێ بووری و خۆی بوار گردن ئازاکە گەلێک میوەم خوارد دامە گوار تەیوە لەسەر دزیەکی باغ باغەوان لێم دەگەڕاز بە پەیاغ ئەو باغی ئاجیکەنی کە زۆر مەشهور ێستا باسی دەکا جارێکی دزی کردو باغەوانەکە هەڵی وەڕێەوە بۆ گوارتەگوێ شێوەکە وا شەربکەن پڕی شەوق و جوانە کوڕە شەق تووڕە دەبن مەڕوانە جێی دڵە باغی مەلاو ئازیکەن هەر گوڵ و بولبلە هەر سازە و بن باغی باغچان و نەمامی ساوات چۆن دڵاوایە کەماڵی ئاوا هەرچی گێلاس و بەڵاڵوکی خوار سەری هەوساری بەزاری ئەسپار سێ و مێ و بەردڵە قەیسی بەڕمێن ئەوی زۆتر گز و فدەن هەرمێن کە ئیهامێکی جالبی تێدایە دیارە ئەنواعی باغەکە لێدایە دەڵێ قەیسی و شەو زۆرە بەڵام ئەوەی زۆتر گز و فدەن هەرمێن کە ئەم هەرمەیە ئیهامی تێدایە یعنی هەرمێن یعنی مێوینە گز و فدی ئینسان دەدەن لێش لە مەزۆری هەرمێشە گەر بکات چای خۆمان ڕزگاری دوای بزانە لە بەهەژرە وارید بێترز بی خەسەرت تەشتی تەڵا نۆبەتی زۆرە مەچۆ تازە قەڵا چاوگە سەر ئاشی خۆراسانەش بێ خۆش ئەو بەندە لەسەر چاوەش بێ گەردەچی چەرخە مەداری فەلەکە ئاشی ژغبا بە قەتاری گەرەکە ئەمەتی شەغڕەشیدە دێتە دەر ئاوێ لە سایەی داران چارە بۆ کۆخەڕەشە و بۆ ماران باوە خۆین من عەجەمم کۆخەڕەشن دەژگەنە ماری مژی مژ بەڕەسەن جالێدا بابقەتەر ئاوێکە ڕوبەڕووی ئاشی گوڵان ئەڵە هەر کەس بخۆێت و کۆخەڕەشە چادەکە دەڵە وەرە با بیخۆینەوە من کۆخەڕەشی من داگیرکەرانن سەردەمێک ببوو بە هەشت ئاشی گوڵان گیان لە زانست دەگەڕا و دەم لە سەڵان سەردەراباد نەچی خێوی لێیە بەتەنێ باری هەژاریت پێیە لەم عەزیزکەندە بەناو باخچێک بوو جوان و بەرچاو و لەبار و ڕێک بوو سەری سەودەم هەبوو لای دامەکنی کاڵە هەرمەم گوشی سنجوم نەڕنی لە ئاجیکەندیش کە بێسلا لە ئایسکەندیش کە شتێکی جوان دەبینێ دەڵێ یارەکەم و بەڵام هیچ کات بێئەدەبیم لەگەڵ نەکرد تا دەکاتەوە تەرەغا بەستە بۆ هیوای ئینشاڵڵا بتوانم لە بەشی تەرەغەدا بۆم تەواو بێ احتیمالاً تەواویش دەبێ لە بەشی حەوتمدا ئەوکو بێسلا حەوت تەوافەکەی مام هەژار بەو حەوتسەرا کتێبە تەواو دەکەین و هەچم بڕێکی بە پەلام دەترسم گوێگران بکەونە عەزیەت و ناڕاحەتیەوە خدا حافیزتان بێ سەر چاوم